بسم الله الرحمن الرحیم الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه. اللهم لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. اللهم علمنا ما ينفعنا وانفعنا بما علمتنا إنك أنت السميع العليم. سەلامی خۆی گەورەتان لەبێت خۆشەویستان و بەڕێزان، لەگەڵ دەرسێکی نوێ لە دەرسەکانی تەصریفی زنجانی گەیشتینە بابەتی اجتماع تائین فی اول المضارع. هەندێک جار دوو تا لە سەرەتای فعلی مضارع کۆ دەبنەوە. لەبەر چی؟ لەبەرەوەی فعل ماضیەکە خۆی تائی بە تا دەست پێ دەکات، جا تائی مخاطبیش یا مؤنثەی غائبە تائی مضارعیشی دێتە سەر، دوو تا کۆ دەبتەوە. کەوابی فرمێت اجتماع تائین فی اول المضارع. واعلم أنه إذا اجتمع تاءان في أول مضارع، ئەگەر لە سەرەتای فعلێکی مضارع دوو تاء کۆبوونەوە لە سەرەتای مضارعی تفاعل و تفاعل و تفاعلە کە ئەو سێ فعلە ماضیەمان هەیە، ئەگەر بێت و تائی مضارعش بستە سەر دوو تاء کۆ دەبتەوە، فيجوز إثباتهما، درستە ئیسپاتیان بکە، هەر دوو تایەکەی بە یەکەوە بخوێنیەوە، وەکو دەڵێ نحو تتجنب وتتقاتل وتتدحرج. بەڵام دەبینین قورسە لەسەر زمان، لەبەرەوە دروستیشە ويجوز حذف أحدهما للتخفيف، دەشکرێ یەکەکیان حەذف بکرێ لە بۆ تەخفیف، چونکە دووتا لەسەر زمان قورسە. فهەروەکو لە قورئانیش هاتیە كما في التنزيل، ئەین لە قورئان هاتیە فأنت له تصدى. كلمەی تصدى مضارعە بە معنای تتصدى، چونکە مخاطبە فأنت، ئەگە ماضی بە دەیفەرموو تصديت، بەڵام مادەم فەرمووی تصدى دیارە مضارعە تا ئەچی حەذف کرا، ئەصلەکەی تتصدى. ونارا تلظى نیشانەی ئەوەیە تلظى کەوە مضارعە ماضی نییە، چونکە ئەگەر ماضی بە دەیفەرموو تلظت، چونکە نار مؤنثە و فعلی ماضی نیشانەی تەئنیثی تائی تەئنیث دەکەویتە ئاخری دەرەی تەلەظەت. بەڵام کە فەرموویتی نارا تەلەظا یعنی دیارە خۆی تەتەلەظایە، بەڵام تایەک حەذف کرایە لە بۆ تەخفیف. تنزل الملائكة نفسی شت، لێرەش مضارعە تایەکی ڕۆیشتیە لە بۆ تەخفیف، ئەگەر نەدەی فەرموو تەنەزەلەت الملائكة. کابی لەو حاڵەتانە دروستە کە هەردوو تا ئیسپات بکرێ و دروستیشە حەذف بکرێت. باش، قاعدەیەکمان هەیە لێرە بە پرسیار دەستی پێکردیە، متى تقلب تاء افتعل طاء. هەندێک جار تاء افتعل یعنی بابی افتعل کە ثلاثی مزید بحرفینە، هەمزە و تایەکە زیادە، ئەگەر هات و فعلێکمان هەبوو لەسەر ئەو وەزنە، لەسەر وەزنی افتعل لەو بابەی بوو، حاڵەتێک هەیە تاءەکەی قلب دەکرێت بەطا. فەرمێ واعلم أنه متى كان فاء افتعل صادا أو ضادا أو طاء أو ضاء قلبت تاؤه طاء. هەر کاتێک فاء افتعل فاء الفعلەکەی صاد بی یان ضاد بی یان طاء بیت یانیش ضاء بی، ئەو تاء قلب ئەکرێ بە طاء. بۆ نمونە ئەگەر افتعل لە صلحی دروستی کەین، ئێستا صلح صلح بیکەینە بابی افتعل چی لێ دێت؟ خۆی لێرە ئەوهای لێ دێت اصطلح، یعنی هەمزەمان زیاد کرد لەگەر تائیش لە بینی فاء الفعل و عین الفعل. بەڵام تەماشا ئەکەین فاء الفعلەکەی صادە، یەکێکە لەو چار حرفانە، کەوابیت لێرە چ دەکەین؟ ئەو تا ئەدەبیتە طاء دەبیتە اصطلح حسب قاعدەکەی. کەوابی اصطلح لەوەی هاتێ کە دەفەرمێ فتقول في افتعل من الصلح اصطلح، ئەصلەکەی اصطلح، بەڵام لەبەرەوەی فاء الفعلەکە صادە. یەکێکە لەو چار حرفانە قەلب دەکرێ بە طا. من الضرب اضطرب ئەو اضطرب چی خۆی؟ ضربەمانی ناوە یەخستمانە بابی افتعل لێرە تا ئەچی زیاد دەکەین دەبیتە اضطرب تائی خفیف. باشە کە تەمشا دەکەین فاء الفعلەکەی ضادە یەکێکە لەو سار حرفانە کەوابی ئەو تاء دەکرێتە طا دەبیتە اضطرب کەوابی اضطرب لەوە هاتیە. باش ئەگەر تەمەشا بکەین ومن الطرد اضطرد اضطرد ئەسڵەکەی طرد هەم زمان زیاد کرد تا ئێکیش لە بینی فاء و عین الفعل بۆ اضطرد طبعا قورسەوە تو لە طا بچێتە لەبەرەوە ئەو تا ئەقەلب کراوە بە طا بوویتە اضطرد اضطرد طبعا ئەو کاتی دەغم دەکرێت دوو طا دەبیتە اضطرد بەو شێوازە وەکو لێرە نووسراوە اضطرد کەوابی دوو طاەکەیە کە دەغم کراوە. ومن الظلم اضطلم اضطلمش ئەسڵی عینی بە هەمان شێوە لێرە تا ئەکەیە سەوزنی ئیفتعلە لە ظەلەمەی هاتیە کابی خستمانە بابی ئیفتعلە بۆ اضطلمە بەڵام چونکە حەرفی فاء الفعلەکەی حەرفێکە لەو چار حەرفانە ئەو تاءش قەلب دەکەین بە طا دەبێتە اضطلما. زاد فەرمێ وكذا في جميع تصاريفه لە هەموو تەساریفەکانی بەو شێوازە یان لە هەموو گۆڕانکەرەکان لە مضارعەکەی لە مضارعەکەش بە هەمان شێوە دەڵێ يضطرب مثلا يصطلح وەکو دەرێ اصطلح يصطلح اصطلاحا فهو مصطلح مصطلح اسم فاعلة وذاك مصطلح اسم مفعولة واصطلح فعل أمرە لا تصطلح نهیە لە هەمووی دەبینین تاءەکە بوویتە طاء لەبەرەوەی گوتمان فاء الفعلەکە یەکێکە لەو چار حرفانە ئەوە واجبە لە ڕووی صرفی ئەو بڕێ. بینە سەر قاعدەی چتکە مەتا تقلب تاء افتعل دالا کەنجنە تای افتعل دەبتە دال. لێرەدا افتعل ئەگەر هاتوو فاء الفعلەکەی دال بوو یان ذال بوو یان زاء بوو یەکێک لەو سێ حرفانە ئەوە تاءەکەی دەبێتە دال. قلبت تاؤه دالا فتقول في افتعل من الدرء ادرأ. ئێستاوە ادرأ ئەگەر بین تەماشە بکەین ئەسڵەکەی دەڕەئە خستیتمانە بابی افتعل هەمزەمان لە بۆ زیاد کرد و تا ئەش لە بینی فاء و عین الفعل بۆ ادترأ. تمشا دەکەین فاء الفعلەکەی دالە یەکێکە لە حروفی لەو سێ حرفانە کەوابی دەڵێن ئەو تا دەکرێتە دال دەبیتە اد دەڕەئە ئەوجە دەغمی دەکەین دەبێتە اددەڕەئە. کەوابی اددەڕەئە وەزنەکەی چییە؟ افتعلەیە بەڵام تاءەکە کراوتە دال. ومن الذكر إذ ذكر بە هەمان شێوە ئەسڵی إذ ذكرەی چییە؟ ئەسڵەکەی إذ ذكر ئەو تا ئەشمان بە هەمان شێوە کردیتە دال بوویتە إذ ذكر دەبتە إذ ذكر. إذ ذكر کاتێک کردمانە دال دەبیتە إذ ذكر. کەوابی إذ ذكر وەزنەکەی افتعلەیە. من الزجر ازدجر ازدجرش بە هەمان شێوە ازتجرەیە چونکە خۆی زەجرەیە مجردەکەی هەمزەمان زیاد کرد لەگەر تا لە بینی فاء و عین بۆ ازتجر تەمشا دەکەین فاء الفعلەکەی حرفێکە لەو سێ حرفانە زایە کەوابی تاءەکەی دەکەینە دال دەبێتە ازدجر هەروەکو لێرە نووسراوە. باشە کەوابی ئەوەش قاعدەیەکە ئەوانە کە دەرێن وەزنی ادرأ اذ ذكر اذ دجر چییە؟ دەرێن وەزنەکەی افتعلەیە. بەڵام لێرە هەروەکو ملاحەزەک حاڵەتێکیشی دروستە دەکرێ برێن ئیدەکەڕە ذالەکەش قەلب بکرێ بەدال. ادكر وەکو لە قورآنیش هاتێ وادكر بعد أمة. بەڵێ دەکرێ بشرێن إذ ذكر دالەکەی قەلب بکەین بە ذال ئەوەش دەبی بە هەمان شێوە. ازدجرش بە هەمان شێوە دەکرێ برێن ئیزەجەرە ئیزەجەرە یعنی دالەکە قەلب بکرێ بە زە بەڵام ناکرێ برێن ئیدەجەرە ئەوەیان دروست نییە. ئێستا دێتە سەر بابەتی نونی تەکیدی خەفیفە و ثەقیلە. بزانین نونی تەکیدی ثەقیلە و خەفیفە ئەچتە سەر چ جۆرە فعلێک چ جۆرە کەلیمەیەک و ئایا حركات و شێوازەکەی چییە؟ دەفەرمێ ويلحق الفعل غير الماضي والحال. مصنف دەفەرمێ لاحقی فعل دەبی یعنی پاڵ دەدرێتە لای فعل بە فعل و دەلکێندرێت جگە لە فعلی ماضی و حال. دوو نون ئەو دوو نونانە هەبوو هەردووچی لە بۆ تەکیدە یەکێک لەو نونانە کە هەردووچی لە بۆ تەکیدە. طبعا کە گوتی غەیری ماضی و حال یعنی چ دەمینێتەوە؟ مستقبل مضارعی مستقبل هەروەها فعلی ئەمریش نونی تەوکید ئێستا سەر. ئەو دوو نونە کووە؟ یەکیان خەفیفەتون ساکنە خەفیفە معنای مشەدەد نییە و سکونیشە متحرک نییە ساکنە. دووەمینیان ثەقیلەتون مەفتوحە قورسە مشەدەدە و مەفتوحیشە فەتحەی لەسەرە. إلا فيما تختص به. لە هەموو جێگایەک مەفتوحە نونی ثەقیلە دەڵێ نەخێر ئیلا لەو جێگایەک کە تایبەتە بە ثەقیلەی. چەند جێگایەکمان هەیە بەس نونی تەوکیدی ثەقیلەی دەستە سەر. ئەو جێیانەی تایبەتە بە ثەقیلەی ثەقیلەکە مەکسوور دەبی مەفتوح نابیت. وەکو دەینە سەر. کە چی ئەو دوو جێیە؟ هو فعل الاثنين وجماعة النساء. فعل اثنين مثلا يضربان هەروەها لە بۆ مؤنثی غائبە تضربان ئەوە مثنایە تەثنیە فعلی اثنینە. نونی تەوکیدی خەفیفەی ناستە سەر بەس ثەقیلەی دەستە سەر. هەروەها جەمعی مؤنث مثلا ينصرن يدنين ئەو نونی نیسوە نونی جەمعی مؤنث ئەگە نونی تەوکیدت خستە سەر نونی خەفیفەی ناستە سەر بەڵکو تەنها نونی ثەقیلەی دەستە سەر. لەو دوو جێگایانە کە فعلی ئیثنەینە و جەمعی مؤنثە نونی تەوکیدی ثەقیلە مەکسوورە بەڵام لە جێیەکانی دی کە خەفیفە و ثەقیلەی دەستە سەر نونی ثەقیلە مەفتوحە هەروەکو دەینە سەر دوای. بۆ نمونە دەڵێ فهي مكسورة فيهما أبدا. فەرمێ لەو دوو جێگایانە نونی تەوکیدی ثەقیلە مەکسوورە مەفتوح نییە. فتقول اذهباني للاثنين. ئێستا اذهباني أصلكي اذهبا فعل أمر كمبنية على حذف النون. پاشان نونی تەوکیدمان لە بۆ دانای نونی تەوکیدی ثەقیلە هاتیتە سەری و بوویتە اذهباني چونکە فعل الاثنين کەوابیت مەکسوورە چونکە لێرە خەفیفەی ناستە سەر. وإذهبناني للنسوة. اذهبناني أصلكي اذهبنا. باشا ئەو نونی نیسوە حەذف ناکرێت چونکە ضەمیرە حەذف ناکرێت. کە ویستمان نونی تەوکیدی ثەقیلەی بێخینە سەر دەبینین سێ نون کۆ دەبتەوە. نونی نیسوە و نونی تەوکیدی ثەقیلەش دوو نونە لەبەرەوە ئەلفەک خسترایتە بینی نونی نیسوە لەگە نونی تەوکیدی ثەقیلەوەی فاصل بی لە بینی نونەکان. ئەو ئەلفە ئی ئەوەیە لە بۆ تەنها لە بۆ فەصلە لە بینی نونەکان. فبوویتە اذهبنانی. کەوا بێگەر بتەوێ ئەمر بکەی بە جەماعەتێک لە ئافرەتان بەڵێ اذهبنانی جەمع جەمعی مؤنثە أمر لبوان. فتدخل ألفا بعد نون الجمع المؤنث. هەر خۆی دەفەرمێت لێرە ئەلفەکی زیاد دەکەی لە دوای نونی جەمعی مؤنث لۆ لتفصل بين النونات. لو بيت فاصل لبين نونەکان. ولا تدخلهما الخفيفة. جا لێرە باسی ئەوەی دەکا ئەو دوو حاڵەتە یعنی فعلی اثنين و جەماعەتی نساء نونی تەوکیدی خەفیفەی ناستە سەر. لەبەر چی؟ سببەکەی چییە؟ ئەوە سببەکەیتی لأنه يلزم التقاء الساكنين على غير حده. چونکە گە نونی خەفیفەی بێخینە سەر التقاء ساكنين ڕوودەدا لە غەیری حەدی خۆی. حەد چییە؟ لە هەندێک جێگا دروستە التقاء ساكنين بەڵام ئەوە لەو جێگایانە نییە کە دروستە. بۆ نمونە ئێستا لێرە اذهبانی ئەگەر بێت و نونی خەفیفە بستە سەر دەبتە اذهبان. ئەلف ساکینە. نونی تەوکیدی خەفیفەش هەر ساکینە التقاء ساکنین ڕوودەدا و ئەوەی دووەمیان مدەغەم نییە کەوابی لەبەرەوە ناچتە سەری و لێرەش بە هەمان شێوە اذهبنانی لێرەش بە هەمان شێوە دەبینین نونەکە ئەگەر بێت و نونی خەفی بستەسە دەبتە اذهبان هەمان شت ڕوودەدا یعنی التقاء ساکنین ڕوودەدا کە حەدەکەشی لەو حەدە نییە کە دروست بی کە ئێستا دێینە سەر دەرێ فإن التقاء الساكنين إنما يجوز يعني لە چ جێگایەک دروستە التقاء الساكنين؟ دەڵێت إذا كان الأول حرف مد ئەگە یەکەمیان حرفی مد بوو والثاني مدغما ئەوەی دووەمیش ئیدغام کرابوو نحو دابة ئێستا ساکنی یەکەم مەدە و ساکنی دووەم دەغم کرا لە با دابەتین کابی چونکە دەغم کرای دووەم لەو حاڵەتەدا دروستە التقاء ساکنین بەڵام لەو دوو جێگایە گوتمان لە هیچیان ئەوەی دووەم مدغم نییە چونکە نونەکە ساکینە ئەلفیش ساکینە کابی التقاء ساکنین لە غەیری ئەو جێیە کە دروستە لەبەرەوە خەفیفە ناستە سەر ئەو دوو جێگایە. لێرە هەندێک حاڵەتمان هەیە ئەگەر هاتوو نونی تەوکید خستمانە سەر ئەفعالی خەمسە لێرە حاڵەتێکی تایبەتی هەیە یعنی هەندێک جار بزانین چیت کە حەذف دەکرێ جگە لەو نونەی خۆی بزانین چیدی حەذف دەکرێت لێرە. فەرمێ وتحذف من الفعل معهما النون التي في الأمثلة الخمسة. ئەگە نونی تەوکیدمان خستە سەر ئەفعالی خەمسە طبعا ئەو کاتی نونی ئەو پێنج میسالانە ئەو پێنج زۆرە فعلانە نونی خۆی حەذف دەکرێت نونی تەوکید دەخرێتە سەری کە چییە الأمثلة الخمسة أفعال خمسة يفعلان وتفعلان ويفعلون وتفعلون وتفعلين. ئەو فعلانە کە نونی تەوکیدی ثەقیلی دەستە سەر یەکسەر نونی خۆی لادەچی. وتحذف واو يفعلون وتفعلون وياء تفعلين. جا جگە لە نونەکەی نونەکە لە هەر هەمویان لادەچی بەڵام لە يفعلون و تفعلون واوەکەش لادەچیت واوەکەش حەذف دەکرێت کە نونی تەوکیدمان خستە سەر. وياء تفعلين تفعلينش کە مؤنثەی مخاطبەی مفردەیە ئەویشیان یاءەکەی دەڕوا کەوابی یاء و نونی دەڕوا ئەوانە واو و نونیان دەڕۆن. إلا إذا انفتح ما قبلهما. جا ئایا ئەو واوە لە هەموو جێگایەک دەڕوا یان ئەو واوە یان ئەو یا ئەیکەوە مفردەی مخاطبەیە؟ دەڵێ نەخێر ئیلا ئەگەر پێشیان مەفتوح بیت ئەوە ئەو کاتی ناڕوا. نحو لا تخشون. ئێستا خۆی تەخشایە تەخشەونە تەخشەونە کە یەکێکە لە ئەفعالی خەمسە کاتێک نونی تەوکیدمان خستە سەر نونی خۆی حەذف دەکرێت باشە گوتمان واوەکەش حەذف دەکرێت بەس ئەگەر مەفتوح بوو حەذف ناکرێت کاب ناب نایبرێن لا تەخشەنە لا تەخشەونە تەنها ئەوەندەی واوەکەی حرەکەی دێخینێ حرەکەی ضەمەی دەدەینێ دەبیتە لا تەخشەونە ولا تەخشەینە ئەسڵەکەی تەخشەینە یەکێکە لە ئەفعالی خەمسە کە مفردەی موئەنەثەی موخاتەبەیە کاتێک نونی تەوکیدمان خستە سەر نونی خۆی لادەچی بەڵام یاءەکە لاناچی لەبەرچی لەبەرەوەی پێش یاءەکە مەفتوحە فتەنها کەسڕەی دەدەینێ درێن لا تەخشەین و ولا تبلون تبلون نونەکە ڕۆیشتیە و تەوکیدمان خستیتە سەر نونی تەوکیدی ثەقیلە پاشان واوەکەشمان حەرەکەمان دایتێ ضەمەمان دایتێ بوویچتە لتبلون ئەو واوە حەذف ناکرێ لەبەر چی؟ لەبەرەوەی پێشەکەی مفتوحە. وإما ترین ئەسڵەکەی تەڕینە تەڕینەش نونەکەمان لابردیە یا ئەکەشمان لە بەچە حەذف نەکردیە چونکە پێش یا ئەکە مفتوحە. بەڵام ئەگەر ئێستا مفتوح نەبا حەذف دەکرات. وەکو مثلا دەرێ انصرن انصرن طبعا کاتێک نونی تەوکید دەستە سەر ئەو کاتی واوەکەش دەڕوا نونەکەش دەڕوا ئەو ضەمە نیشانەی ئەوەیە کەوا واو حەذف کرایە و جەمعی مذکری مخاطبە یعنی ئەمرە لە بۆ مخاطبی جەمعی مخاطب. ويفتح مع النونين آخر الفعل إذا كان فعل الواحد والواحدة الغائبة. لێرەدا ئەمە کە نونی تەوکیدی ثەقیلە یان نونی تەوکیدی خفەمان خستە سەر ئەو فعلانەی کە دەچیتە سەری ئایا ئاخری فعلەکەی چی بەسەر دێت؟ ئاخری فعلەکەی چی بەسەر دێت؟ لێرە حاڵەت حاڵەتی هەیە فرمێت تفتح مع النونين آخر الفعل. نونی تەوکیدی خەفیفە و نونی تەوکیدی ثەقیلە کاتێک دەستنە سە فعل ئاخری فعلەکەی مەفتوح دەکرێت یعنی پێش نونەکەی ئەگەر بێت و فعلی مفرد بوو یعنی واحدی مذكر بوو یان واحدەی غائبە بوو. ويضم إذا كان فعل جماعة الذكور. ومضموم دەکرێ ئەگەر جەمعی مذكر بوو. کەوابیت لێرە تەمشاکەین مەضموم دەبێ ئەگەر بێت و فعلی جەمعی مذكر بێ وەکو ينصرون. ومنە ينصرون ئستا گەر بمانەوێ نونی تەوکیدی بێخینە سەر طبعا نونەکە دەڕوا وتمان واوەکەش هەر دەڕوا چونکە پێشەکەی مەفتوح نییە پێش واوەکەی کەوابی دەبیتە ينصرن پێشی نونەکەی مضموم دەبی ئاخری فعلەکەی. ويكسر إذا كان فعل الواحدة المخاطبة. ومكسور دەبێ ئەگەر فعلی مفردی مخاطبە بیت. مثلا تنصرين تنصرين دەبیتە تنصرن کەوابیت ئاخری فعلەکەی مەکسور دەبی لۆی نیشانە بی لەسەر یاءەکەی. فتقول في أمر الغائب مؤكدا بالنون الثقيلة لينصرن. ئێستا بین لەسەر ئەمری تطبیقی بکەین نونی تەوکیدی ثقيلە و خفيفة. ئەگەر بمانەوێ ئەمری غائب لامی ئەمر کە دەستەستە فعلی مضارع بیکەینە ئەمر نونی تەوکیدی بێخینە سەر درێن لينصرن چونکە فعلەکە مفردە واحدە کەوابی پێشی نونەکەی مفتوحە نونی تەوکیدمان خستە سەر و تەواو. لينصرني لێرەش لينصرایە نونی تەوکیدمان خستی سەر و نون تەوکیدەکە مەکسورە چوتمان لە فعلی اثنين مەکسور دەبی. لينصرن جەمعی مذەکەریش طبعا ئەوە ئەمریە ئەمری غائبی مذەکەرە. لينصرن کەوابی پێشی نونەکەی کە ئاخری فعلەکەیە مضمومة. گوتمان يضم إذا كان فعل جماعة الذكور أو فعل جمع مذكرة. لتنصرن ئەوەشیان هەر غائبە لە بۆ مفردەی مؤنثەی غائبەیە یعنی ئەمرە لە بۆ مؤنثێکی غائب. لتنصرن کەوابی لێرەش فعلی واحدە غائبە گوتمان فعلی واحدە غائبە شەر پێش پێش نونەکەی یان کە ئاخری فعلەکەی مفتوح دەبێت. لتنصرني لێرەش بە هەمان شێوە چونکە فعلی اثنینە نونی تەئکیدەکە مەکسورە. لینصرنانی لێرەش بە هەمان شێوە مەکسورە چونکە فعلی جەمعی مؤنثی غائبەیە. ئەگە بینە سەر خەفیفەی تمشا ئەکەین لینصرن لینصرن لتنصرن تەنها سێ نمونەی هەیە وەکو ثەقیلەکەی نییە. ئێستا لینصرن ئەوە نونی خەفیفەیە چوویتە سەری ئاخری فعلەکەی مەفتوحە تەواو بەڵام فعلی ئیثنەینی نییە چونکە بتمان فعلی ئیثنەین خەفیفەی ناستە سەر لەبەرەوە نمونە لە خەفیفەدا نییە فعلی ئیثنەین یەکسەر هاتە سەر جەمعی مذەکەر لینصرن جەمع مذەکەرەکە مەضمومە ئاخری فعلەکەی ضەمەی هەیە دێتە سەر مؤنثەکەی لتنصرن مؤنثەکەی بەس مفردی هەیە لۆ لەبەرەوەی خەفیفە بەس دەستە سەر مفردەکەی و ئاخری فعلەکەشی مفتوحە بەڵام ناستە سەر فعل الاثنين و ناستە سەر جەمعی مؤنثیش. کابی ئەگەستا بین لەو جەدوەلەی تەمشا بکەین لەوەی زیاتر ڕۆن بیتەوە. تمشا ئەکەین ثەقیلە هەموو نمونەکانی هەیە. لينصرن لينصراني لينصرن لتنصرن لتنصراني لينصرناني. ئەشە ئەوە بەنسبەت نونی ثەقیلە. بەڵام کە دێنە سەر نونی خەفیفە تمشاکەین مفردی مذەکەری هەیە لينصرن بەڵام نونی خەفیفە ناستە سەر تەثنیە لەبەرەوە لێ نمونەمان نییە چونکە ناستە سەری خەفیفە. لينصرن دەستە سەر جەمعی مذەکەر بەڵام لتنصرن لێرە بەس تویتە سەر مفردی مؤنث بەڵام فعلی اثنین ناچتە سەری مذەکەر بی مؤنث بی و جەمعی مؤنثیش گوتمان خەفیفەی ناستە سەر چونکە لەو دوو حاڵەتە گوتمان يلزم التقاء الساكنين على غير حده. باش. ئەگە بینە سەر نمونەکانی تکە ئەو جارەی ئەمری حاضر دەینیتەوە کەوابی لێرە ئەمری حاضر ئەوانە ئەمری غائب بوون. لە ئەمری حاضر مؤكدا بالنون الثقيلة انصرن انصراني انصرن. ئەوە ئەمری مخاطبە ئەوەی کە ئەمری غائب بوو بەلامی ئەمر بەڵام ئەوەیان ئەمری مخاطبە بە صیغەیە ئەمرەکە. پێشتر باسمان کرد کەوابێت انصرن مفتوحة آخری فعل انصراني. طبعا نونەکە مەکسورە چونکە فعلی اثنين انصرن. پێشی یعنی ئاخری فعلەکەی مەضمومە چونکە جەمعی مذەکەرە و لێرە ئونسورینە مەکسورە ئاخری فعل پێش نونەکە چونکە مفرەدەی مؤنثی مخاطبەیە ئونسورانی ئەوش مەکسورە نونە خەفیفەکە نونە ثەقیلەکە چونچی فعلی اثنینە ئونسورنانی جەمعی مؤنثە لێرەش چونکە جەمعی نیسوەیە نونەکە مەکسورە لە خەفیفەی انصرن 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 تەنها سێ نمونەی هەیە وەکو ئەوەی دی انصرن مفردی مذکرە انصرن جمعی مذکرە بەڵام تەثنیە نییە چونکە گوتمان فعل الاثنین نونی خەفیفەی ناستە سەر انصرن ئەوەس مفردەی مخاطبەیە مؤنثەی مخاطبە کە پێش نونەکەی کە دەکاتە ئاخری فعلەکەی مەکسورە بەڵام تەثنیە و جەمعی نییە چونکە گوتمان نونی خەفیفە ناستە سەر فعل الاثنین و ناستە سەر جەمعی مؤنثیش. ئەگەر لێرە تەماشای ئەو نمونانەش بکەین نەفسی شت دەبینین. لێرە ئەمری حاضر لەگە نونی ثەقیلەی هەر شش نمونەی هەیە انصرن انصرانی انصرن انصرن انصرانی انصرنانی. بەڵام لە خەفیفەی انصرن تەثنیەکەی نییە گوتمان خەفیفەی ناستە سەر انصرن جەمعی مذەکەری هەیە. انصرن لێرە کەسرەیە ئاخری فعلەکەی ئەوە مفردەی مؤنثی مخاطبەی بەڵام تەثنیە و جەمعی نییە جەمعی نیسوە چونکە گوتمان ئەوە خەفیفەی ناستە سەر گوتمان لە هەر جێگایەک کە ئەو سێ جێگایە کە خەفیفەی ناستە سەر تەنها ثەقیلی دەستە سەر نونی ثەقیلە لەو جێگایانە مەکسوڕە تمشا ئونسورانی ئونسورانی ئونسورنانی بەس لەو جێگایانە مەکسورە کاتێک کە تایبەتە بەوی کە خەفیفەی ناستە سەر بەڵام ئەو جێیانێک کە خەفیفەشی دەستە سەر لەوانەیە مەفتوح بیت یانیش مەضموم بیت کەوابیت ئەوە بە نسبەت نونی تەوکید کاتێک کە دەستە سەر فعل فعلی ئەمری غائب یان ئەمری حاضر فهتا دەستێکی تکە خوای گەورە پاداشتی هەموو لایەکتان بداتەوە وصلی الله وسلم وبارك على نبينا محمد وآله وصحبه أجمعين والحمد لله رب العالمين.